بەگریان قەت نەشۆراوێنەکەت هەرگیز لە چاومدا، دڵۆ پێک کەم نەبوو یادت لە دڵشوشەی شکاومدا. کە دیتم دلبەرم دڵگیرە لێم، پێم گوت کە بمبەخشە، گوتی ئەبرۆ مژەم بۆ کوشتنی تۆ تازە ساومدا. وەها چەسپا لە جەستەم خۆشەویستیتان، تەماشاکە نیگاری خۆت دەبینی چۆن لە ناو خوێنی ڕژاومدا. دڵە ڕەنجاوەکەم وەک هاتە لای تۆ بێسەر و شوێنە، گوتی لێرە لە ژێر پێم کەوتبوو ئیمڕۆکە قاومدا. هەڵەی دڵ بوو کە ڕەنجا دلبەرم، فەرمووی بەڵێن وابێ هەتا ماوە دەبێ بەند بێ لە چینی پرچی خاومدا. کە دوێنێ نامەکەم دادە سەبا بۆ کۆی دڵدارم، بەیانم کردبوو دەردم لەگەڵ ڕێز و سڵاومدا. لە کاڵای بەرهەمم چەند پارچەیەکم برد لە بازاڕا، بە پارە نەیکڕی کەس لێم بەبێ پول و دراومدا. نەخۆشی چاوەکانت هاتە چاوم دەرد و ژانی گرت، لە چاوی تۆ بە دوور بێ چاوەکانی من کەتانی گرت. لە ژێرباری خەمت قەدی چەمیوی من تەماشاکە، گوناهی چاوتە تیری موژەت گۆشەی کەوانی گرت. بەمەستی نازەوە چاوی خەواڵوت بێخەوی دامێ، بەڵێ بۆ باخی سینەی پاسەوان و باخەوانی گرت. بە پەنجەی دوگمەکەی سینەی ترازاند من کە نەمزانی، کەچی شەو ئاشکرا بوو وا شەفەق دەوری بەیانی گرت. کەمانجی ڕوود لە شامی پەرچەمت دەرکەوت، چ بەرپا بوو کتوب ڕاشکەی ڕوود یەک بە یەک دەردی کتانی گرت. بە وێنەی وردەخاڵی ڕوتە شێوەی ئاسمانیم شەو، تەرازووی تاڵع ماڵ هات و ڕێگەی کاکەشانی گرت. پەپولەی ئارەزوم وەک نیشتە سەر خوچەی دەم و لێوت، خدراسا بەبێ ئەرک چاوەی ئاوی ژیانی گرت. بە شێوەی ڕەنگی زەردی من بوو عکسی کرد لە ڕوخسارت، بەهاری شادمانی زوو بە زوو شێوەی خەزانی گرت. لەگەڵ عەونی لە کۆڕی بەزمتان مەیلی نەبوو ساقی، بە ناچاری پەنای برد دامەنی پیری موغانی گرت. دوێنێ کە بە تەنیا بە چەمەندا گوزەرم کرد، سەیری گوڵ و ڕەیحان و گوڵی نەیلۆفەرم کرد. گوڵ ویستی بە نازوێنەی ڕووی تۆ بنوێنێ، ئیمڕۆ کە بەیانی بەسرت لێرە دەرم کرد. ڕەیحانە بە هیوا بوو وەکو پەرچەمی تۆ بێ، نەمهێشت بدوێ گرتم و بەندی کەمەرم کرد. لافی قەدی تۆی کەوتە سەری سەر و سنەوبەر، ڕاستی لەمەدا سەرزەنشتی نەی شەکەرم کرد.
شەرحێکی متەوەل بوو بەیانی سەری زوڵفت ئیمشەو بە چرای کوڵمەتەوە مختەسەرم کرد. من ئەو دەمە زانیم چیە ئازاری جودایی، ئەو ڕۆژە کە نەمزانی بەبێ تۆ سەفەرم کرد. لەم مەجلیسە مەستانە لەبەر دیدەی مەستت من بۆ مەزەهێنام و کەبابی جگەرم کرد. موژگان و برۆت تیر و کەوانن لە کەمینن، لەم دیمەنە سامناکە بەڕاستی حەزەرم کرد. لەو ساوە دڵم داوە بە تۆ هەروەکو عەونی، لێی بێخەبەرم تەسلیمی دەستی قەدەرم کرد. کە من هۆگر بە تۆ بووم تازە بۆچی دوولبەرێکی تر، دەرم کەی لێرە ناڕۆم ناچمە کوچە و دەرێکی تر. منی دیدنی وەکو شتەی نازی چاوی خۆیەتی، فەرمووی خەڵاتی مەرگە بۆ تۆ بگرە هادەی خەنجەرێکی تر. لە سیحری سامیری باکم نییە، ترسم هەیە چاوت بە مەستی نازەوە بمخاتە دەست ئەفسونگەرێکی تر. لە فیکری تۆ نەوەستاوم بە پیری نازەنینی کورد، ئەگەر پەنجەم قەڵەم بگرێ دەنووسم دەفتەرێکی تر. لە چەرخی ڕۆژگار گیرۆ دەماوم هێندە دڵتەنگم، پەنا بۆ مەینەبەم هیچ چارە ناکا ڕابەرێکی تر. دەمەی ژێردەستی من داوێنی تۆ بێ وەک عەرەب سەد جار، فەرامۆشی نەکەی وا تازە هات سەودا سەرێکی تر. خەیاڵی بووکی شادی بۆ دڵی پەستم زەماوەندە، دەنەیژەن لێ دەنەی با چۆپی بڕوا چەنگەڕێکی تر. دەبا داچی بەدخو خوێن بڕێژێ تاکو ڕۆژی دێ، دەکەوتە سەر شەپۆلی هەڵمەتی یاسنگەرێکی تر. لە گوێم دەنجی زرنگا پێی گوتم دڵگیرمە بە عەونی، ئەمە چەرخە دەسووڕێ دێتەوە دەور و بەرێکی تر. بەیادی بەژن و باڵات تاک و کەی دڵخوازی باڵا بم، بەبێ تاوان وەکو یوسف لە زیندانی زولەیخا بم. هەمیشە من لە تو نێزیکترم ڕوود هەر لەبەر چاوە، لە تاریکی شەوی تەنیاییە من بێچرا نابم. دڵی سەرکەش دەزانم چی دەوێ ئەنجام نەزانینە، لە بۆ قەندی مەمت گەر من وەکو منداڵی ساوابم. چەشەم گەر خاڵی گۆنات بێ لە لام خۆشە هەتا مردن، لە بەند و کۆت و زنجیر و کەمەندی زۆفی تۆدابم. ئەمەندەم دەردی دووری چەشتووە مەرج و بەڵێن وابێ، ئەگەر بمرم مەجینا تاکو ماوم لێت جودا نابم. خمارە شەڕفرۆشە فیتنەبازە مەست و ئاڵۆزە، شەو ڕۆژ قەت لە سیحری چاوەکانت دڵنیا نابم.
گوتم ماچی دەمت نرخی چییە گیانت دەوێ فەرموو گوتی پێم ناکرێ عەونی کە هەر سەرگەرمی سەودا بم. هات فەسڵی گوڵان بولبولی دێوانە لە کێیە شەو ڕۆیی ئەدی عاشقی پەروانە لە کێیە تەفرەم مەدە بەم سەروەکە وێنەی قەدی تۆیە سەر و سەمەن و لەنجەی جانانە لە کێیە مەستم بە هەوای عنبەری دوو زوڵفی سیاهت بۆی سەمەن و سونبول و ڕەیحانە لە کێیە دەنگی دەف و ئاوازی نەی و زەمزەمی ساقی موتری بەفیداد بم ڕەهی مەیخانە لە کێیە فەرمووی بە تەبەسوم وەرەوە جەژنی ویساڵە بێتەوفی حەرەم جەژنەی قوربانە لە کێیە تێنوم بە لەبی کەوسەر و ساقی کەرەمت بێ غەمزە و نیگەه و بادە و پەیمانە لە کێیە وای فەرموو گوڵم عەونی زەدەی دەستی نیگارە ئەم دەنگ و سەدای ناڵە و گریانە لە کێیە ئەم چیرە گوڵە سەروە قەدەی لالە جەمالە چاوبازە کەمەر مامزە شیرین خەت و خاڵە زوڵفی شەوە مەستی خەوە لەنجەی کەوە یارم چاوەختەرە ڕووی بەدرە برۆی عەینی هیلالە بۆ غارەتی سەر چین و خەتا کافیە قوربان جەیشی سەری زوڵفی لەگەڵەم عەسکەری خاڵە باوەڕ بکە هەرچەند بگرێم من لە فیراقت خوێنی جگەرم جاریە هەر شەو لە مەجالە سۆزیدە نەبێ قەلبێ لە ناواگری عەشقا ئەم جیسمە لە ڕوح خاڵیە وەک شوشە بەتاڵە خوێن ڕێژە برۆت شێوەی جەلادیە چاوت حاشا چ دەکەی تیری موژەت شاهیدی حاڵە مەنعی مەکە عەونی کە دەمێک بێتە حوزورت پەروانەی ڕووی تۆیە کە موشتاقی ویساڵە تکاکارم لە تۆمەی گێڕ نەکەی شادیم بە بەربادەی خەمی ئێستاو لەمە و پێشم دەبێ ئیم شۆکە بەربادەی کە من دڵخوازی بادە و ئارەزووی ئاوازی شمشاڵم پیاڵەی پڕ لەمەی هێنا گوتم بۆچی لە نەینادەی دەمێکە دوور لە بەزمیەوە گیرۆدەی خەم و دەردم فەرامۆشی دەکەم گشتی ئەگەر پەردە لە ڕوودلادەی منم تەنیا لە کۆڕی بادەنۆشان ئاشنای ساقی کەچی تۆ هەروەکو بێگانە ئاسا ڕوو بە من نادەی
دەمێکە ئارەزووی ماچێکی لێوی تۆم لە دڵدایە، چ خۆشە من بڵێم زووکە بفەرمووی تۆش بڵێی هادەی. کە پەنجەی زیوی کردە شانە، زوڵفی لولی دابێنێ، شنەی با بە دڵ دەبزوێنێ، گەر زوڵفت بە بەربادەی. ئەمن مەیخانە و ساقی بە شێخ و خانەقا نادەم، گوتی عەونی هەتا ماوی نەکەی لێم ڕێگە قەت لادەی. هەر لە ڕێبازی خەباتا پیری ئیرشادم دەوێ، من گەلێکی سەربەخۆ و سەربەست و ئازادم دەوێ. ملکەچی و ژێردەستی پیشەی من نییە ئەیبەد گومان، باسی مێژووی ڕۆژگاری میدیا و مادم دەوێ. سەرگوزەشتەی قەیس و لەیلا باز مەکە بۆ من ڕەقیب، داستانی زین و مەم شیرین و فەرهادم دەوێ. سەرنزم ناکەم لە بەرهێز و تەوژمی ڕۆژگار، تێدەکۆشم یان مەرگ یان ژینی پڕدادم دەوێ. شەرتە کۆڵ نادەمە تا ڕۆژێک بە ئامانجم دەگەم، کوردم و ڕۆڵەی بەجەرگ و عەزمی پۆڵادم دەوێ. شۆڕشی شێخی حەفید و شێخی پیران شێخ سەعید، بارەگای سمکۆی شکاک قازی مەهابادم دەوێ. قارەمانی شۆڕش و ناوداری چەرخی بیستەمین، جافە سوڵتان و قەدەم خێر و پەریزادم دەوێ. هەڵگری ئاڵای خەباتن بەچکە شێرانی گەلم، سەربڵندم سەربڵندی خۆم و ئەحفادم دەوێ. عەونی سەربەستی لە ڕێبازی خەباتا دێتە دی، من نەوەی زانا و بەهەست و ژیر و ئوستادم دەوێ. لەم جیهانە دڵپەشێ و چاو بەگریان هەر منم، دەربەدەر ئاوارە بێکەس خانەوێران هەر منم. شاد و سەربەستن هەموو کە زوا بە ئازادی دەژین، دیل و ژێردەست و هەژار و بەندی زیندان هەر منم. شعبی ئەفریقیا خەریکە یەک بە یەک ئازادە بن، کوردم و تەنیا کە بێ بەش مافی ئینسان هەر منم. دوژمنی خۆبوونی خۆمم ئاشنای بێگانە بوون، بۆیە شایانی شەق و نەفرین و لێدان هەر منم. کانی زێڕینم هەیە پولم لە گیرفانانیە، خاوەنی عەرد و بەراو بێ ئاو و بێنان هەر منم. نیسبەتی گەرمی ئەتۆم تێکەڵ بە سۆزی دڵ دەکەم، گەر بگریم هەر بە لافاوێک جیهان کاول دەکەم. ڕەنگی گوڵ سوورە لە ڕووسووری کچێکی کوردەکە، دوور لە مکیاج
ئارەزووی چاوی ڕەشی بێکل دەکەم. داوی ئاڵۆزاوی زوڵفیم دید لە دەوری خاڵی ڕوو، ترس و لەرزی زۆرمە لەم داودانە سڵ دەکەم. بۆ گوڵی هیوایە دەردم ئاهوناڵم بێوچان، وا مەزانن بولبولم مەیلی گوڵی سەرچڵ دەکەم. دولبەری دڵخوازی من هەر نیشتیمانە نیشتیمان، گەر خودا دەستم بدا دەستی لە شان و مل دەکەم. قەد لە مەولا ڕێ هەڵە و چەوت و وێڵ ناگرمە بەر، گوێ لە بۆ گشت پەندوا مۆژگاری زانا شل دەکەم. تف لە ئاکار و ڕەوشتی دۆستی گەوج و هیچ نەزان، من هەمیشە ئافەرینی دوژمنی عاقڵ دەکەم. گەر لەگەڵ بەدکار و بەدبیندا بگونجێم، بێگومان زێڕی قاڵ و خالیسی خۆم تێکەڵی پاقل دەکەم. ئاشنایەکم هەبێ لەم عالەمە تەنیا غەمە، ماڵی ئاوا بێ وەفاداری وەها ئیمڕۆ کەمە. هەمدەمی ڕۆژ و شەوانم هەر ئەوە و هەر ئەوە بێ، ئەو نەبێ من بێ کەسم قوربانی بێ هەرچی هەمە. هۆگری شادی نەبووم قەت بۆیە ڕووناکاتە من دڵی خۆمدا بە غەم شادی لەوێ نامەحرەمە. مبتەلای دەردێکی وا بووم لە دەردی میلەتم، پێکەنینم گریەیە خۆشیم هەمووی هەرماتەمە. من کە کوردم عیزەتی نەفسم مەبەد لێم ناگەڕێ، خزمەتی بێگانەکردن لام شتێکی ئەستەمە. مردنم لا خۆشترە 100 جار لە ژینێکی کەوا، وێڵ و ئاوارەی وڵاتان بم وەکو ئێستا هەمە. پادشایی بۆ چییە گەرژینی دەروێشی ببێ، گۆشەی کونجی قەناعەت من لەمە و دوا جێگەمە. ئەو فریبی خواردبوو بۆیە لە جەننەت دەرکرا، هەرچی تاوانێکی من دەیکەم لە ئەستۆ یادەمە. عەونی هۆشیار بوو نەکەوتە داو و بەندی ڕۆژگار، خۆ فرۆشتنی مڕۆ زۆر باوە بەڵام نرخی کەمە. ئەو دەمەی دڵ بیر و یادی پەرچەم و ڕوخسارەکە، ڕێیخەتا دەگرێ دەچێ بۆ چین لەعن بەربار دەکا. چاوەکانی مەستی نازن شەڕفرۆشن نازەنین، هەر بە ڕەمزێکی تیماری 100 دڵی بیمار دەکا. ئەو دەمە تۆ پێکەنی دڵ ڕاچەنی ئەو ساگوتم، حەقیەتی بولبول کە مەشقی گوڵشەن و گوڵزار دەکا. تا لە شەودا هەڵ نەگیرسا وەک چرا ڕوخساری تۆ، نەقدی پەروانەم دەکرد بۆچی لە ڕۆح بێزار دەکا.
زولفی پەخشان کرد لە ڕووی دولبەر چ داوی نایەوە لەم هەرێمە هەر دڵێک ئاوارە بوو پێچایەوە ئەی دڵی زار و نەخۆش سەد ئافەرین بۆ چاوەکەی وەک مەسیحا مردوویەکی گیان بەبەرهێنایەوە چەند سلێمان هاتن و فەرمانڕەوا بوون سەردەمێ ڕۆژگارە و سەرگوزەشتەی یەک بە یەک گێڕایەوە دژمە وەستە هەرچی ڕووداوێک زەمان هێنایە پێش گەرمە بەستت بەرژەوەندی گشتە بێتە کایەوە کافری دڵڕەق هەژارێکی وەها چی کردبوو بۆچی کوشتت وا بەزاری چەندی لێت پاڕایەوە چەندەها گرتیانە بەر ڕێگا بەرەواوی حەیات نەیگەیشتێ کەس هەتا ئێستا کە پێی نەخورایەوە دەستی پێکرد نمنمەی بارانی ڕەحمەت دای ڕژاند هەرچی تاوانێکی ئادەم کردبووی شۆرایەوە پشت بەکێ بەستم کە بڕوایم بە هیچ لایە نییە گوێ لە چی بگرم کە دەنجی من لە هیچ نایە نییە هۆشی خۆم گەر دەربڕم تاوانە دەم کوت چاترە دادگایی داوەری ئیمڕۆ لە دنیایە نییە من لە ئەنجامی بەسەر هات و هەڵەی خۆم تێگەییم گەر لە بۆشایی نەبێ شاییم بە هیچ شایە نییە مافوداد و ڕاستی گەر ڕاستت دەوێ هەر سێ درۆن گەر هەبێ بۆ دەست بڕان ئاسایە سایە نییە سوورەتا بێ و تاڕەشە بۆ من جیاوازی چییە من لە ترسی سێبەڕۆ ئاگام لە هیچ تایە نییە لە پێناو خۆشەویستی و میهرەبانی دڵم دابوو سەریشم نایەبانی قەڵەم مەرجم هەیە گەر پێت بنووسم دەبێ واز بێنی بەسکەی دوو زمانی ڕەقیبیش خۆی مەڵاز دابوو لە پەنهان هەتا ڕازی نهێنی دڵ بزانی منیش بۆیە لە ترسی چاوی بەدکار لە تاریکی شەوا چوون بۆ ژوانی لەسەر چڵدا لە گوڵشن بۆ گوڵی ڕووی کە شەوگاری درێژم تا بەیانی مەبادا دەستی بەدکاری بگاتێ بارچی خۆم دەزانی پاسەوانی بەڵام ڕۆژێک لە ناکاوە کتوپڕ هەڵی کرد باو بۆرانی خەزانی گەڵا ڕێزان و گوڵ بابردی بولبول بە ناچاری بەجێی هێشدا شیانی دەبێ من سەرپەرشتی باخەکەم کەم لە کاروباری مەرجی باخەوانی بە دەستوری سروش گەر دڵنیابین لە پاش ناخۆشیە دێت شادمانی
ئیمڕۆ ڕۆژێکە کەوا تێپەڕ دەبێ ڕۆژی چلەی، چونکە هەر لەم ڕۆژەدا وەستا لە لێدانە و دڵەی. ئەو دڵە پڕسۆز و پرجۆش و چریکەی بولبولەی، نیشتیمان بوو خواستی ئەو خست بوویە شوێنیە و گوڵەی. نامرێ دەنجی دەمێنێ تایەری خۆشخوانی من. ژین و مەرگ حاجی دەڵێت وێنەی هەتا و سایەیە، ئەو کەسەی خوی چاکی کردە پیشە بۆی سەرمایەیە. خۆشەویستی کۆمەڵە هەردەم لە بەرزی پایەیە، کردەوەی چاکی پەسەندە جێی ڕەزایە و خوایە. نامرێ دەنجی دەمێنێ تایەری خۆشخوانی من. ئەو کەسە زانایە گەر ڕۆژانی ژینبایی نەبێ، تووشی بێڕێزی و هەڵە و شێوان و سەودایی نەبێ. گەر لە ماوەی ژینیا چەند پێشکەوێ بایی نەبێ، زۆر دەبێ ئاگای لە خۆی بێ تووشی ڕیسوایی نەبێ. نامرێ دەنجی دەمێنێ تایەری خۆشخوانی من. زۆر هەژاری چەش لە ژیندا ماوەیەکیش ڕای بوارد، ملکەچی بۆ کەس نەکرد تا ڕۆژی هات گیانی سپارد. یارمەتی داوا نەکرد و خواستی بۆ لای کەس نەنارد، خۆی لە بۆ خۆی هاندەدا بۆ پیاوەتی خۆی هەڵبژارد. نامرێ دەنجی دەمێنێ تایەری خۆشخوانی من. کۆڕیشینی بۆ دەجێڕێت هەر کەسێک کۆڵی نەدا، هەر کەسێکی تاک و مردن قەد لە ڕێی ڕازلای نەدا. هەر کەسێک وابوو لە ماوەی ژینیا خۆی بانەدا، ئافەرین بۆ ئەو کەسە بۆ دەست بڕین خۆی هەڵنەدا. نامرێ دەنجی دەمێنێ تایەری خۆشخوانی من. سەد درود و سەد سڵاوم بێ لە گیانی پاچی تۆ، دەستەیە گوڵ پێشکەشی سەرگۆڕەکە و سەرخاچی تۆ. ئافەرین سەد ئافەرین بۆ هەست و نەستی پاچی تۆ، خوایە ڕەحمەت ڕێژی کە سەرگۆڕی باب و داچی تۆ. نامرێ دەنجی دەمێنێ تایەری خۆشخوانی من.